ئێمە مامۆستایانی وانەبێژ کە مافخوراوترین چینین لە هەرێمی کوردستان چونکە لە هەموو ماف و امتیازاتێک بێبەشین لەگەڵ ئەوەشدا بۆشاییکی گەورەمان لە وەزارەتی پەروەردە پڕ کردۆتەوە بەهۆی مامۆستایانی وانەبێژەوە پرۆسەی پەروەردە لە هەرێمی کوردستان ساڵانە پێش دەکەوێت بەڵام جێگای داخاتاوەکو ئێستا بەدەم داواکاری مامۆستایانی وانەبێژەوە نەهاتوو ئێمە وەکو مامۆستایانی وانەبێژ بە هیچ زۆری پێمان خۆش نییە ڕۆڵەکانی ئەم نەتەوێ زەرەرمەند بن لە بایکۆت و لە خۆپیشاندان و چۆلکردنی هۆڵەکانی خوێندن بەڵام بەڕاستی لە ناچاری ئێمە وەی کردووە کەوان بین ئێستا شەقامەکان و داوای مافەکانمان بکەین لەبەرەوەی چەند ساڵێ وەڵامان نادرێتەوە پلانمان بۆ ڕۆژانی داهاتوو بەڕاستی ئەوەی بایکۆتە و هەر بایکۆت بەردەوامە و لە ڕێی بایکۆت و خۆپیشاندان درێژە دەدەین بە هەڵوێستەکانمان و بە پلانەکانمان تاکو وەڵاممان دەدرێتەوە لایەنی پەیوەندیدار